ڕێکخراوی کەمئەندامان لە مانگی شەشی 2013 دامەزراوە. پێشتر وەکو کۆمەڵەی ڕۆژ ئیشمان کردووە، بەڵام لە 2013ەوە وەکو ڕێکخراوی کەمئەندامانی هەڵەبجە لە فەرمانگەی ڕێکخراوە ناحکومییەکان لە هەرێمی کوردستان تۆمار کراوە. ئێمە کۆمەڵێک دروشممان هەیە و کۆمەڵێک ئامانجمان هەیە وەکو ڕێکخراو کاری لەسەرەکەین. یەکێک لەو ئیشانە یان لێ ئەو بوار و سێکتەرانەی کە ئیشی لەسەرەکەین پەروەردەی گشتگیرە، تەندروستییە، هۆشیارکردنەوەیە، ناساندنی کەمئەندامانە بە مافەکانیان و هەروەها کۆمەڵگاش بە مافەکانی کەمئەندامان و دواتریش ڕەخساندنی هەلی کار و دابینکردنی بژێوی ژیانی کەمئەندامانە. ئەوەی کە زۆر زۆر بەلای ئێمەوە جێگەی بایەخە و بایەخی پێ ئەین و پڕۆژەکانمان لەو دەورەیە چڕ کردووەتەوە پەروەردەی گشتگیرە. پڕۆژەی باشترکردنی هەلی خوێندن بۆ قوتابیانی خاوەن پێداویستی تایبەت کە ماوەی هەشت ساڵە بەردەوامە ئەم پڕۆژەیە هەر لە سەرەتای کارکردنەوە ئامانجێکی گەورەمان هەبووە چۆن بتوانین مناڵانی خاوەن پێداویستی تایبەت تێکەڵ بکەینەوە لەگەڵ کۆمەڵگایا لە ڕێگەی خوێندنەوە. سەرەتا لە سەرەتاییەکانەوە دەستمان پێکرد، چونکە ئێمە پێمان وابوو ئەوە سەرەتاییەکانە ئەبێ متمانەیان بە خۆیان هەبێ و هەروەها بخوێنن بەردەوام بێت، چونکە ئەگەر لە سەرەتاییا ئەم فکرە لە لای قوتابی خاوەن پێداویستی تایبەت دروست بوو، قۆناغەکانی کەی ژیانی بە تەدریجی ئەتوانێ ببڕێ. بە خۆشحاڵیەوە کە ئەم ماوەی هەشت ساڵە ئێمە ئێستا قوتابیمان هەیە لە ناوەندی و ئامادەیی و خەریکە ئەچێتە زانکۆ، هەدەفمان ئەوەیە بیانگەینینە زانکۆ و وازیان لێ نەهێنین. یەکێک لە هەرە گرنگترین کارەکانی پڕۆژەی باشترکردن، کردنەوەی کۆرسی هاوینەیە بۆ قوتابیانی خاوەن پێداویستی تایبەت لەگەڵ قوتابیانی دیکەیە. واتە ئێمە لێرە قوتابیانی خاوەن پێداویستی تایبەت ڕائەهێنین، مناڵانی کەشیان لەگەڵە، ئامادەیان ئەکەین بۆ وەرزی نوێی خوێندن. کاتێک کە وەرزی نوێی خوێندن دەست پێ ئەکا ئەم قوتابیە ئامادەیە لەبەرئەوەی دەرزەکانی ئەو پۆلی خوێندووە. ئێمە ساڵانە لەناو پرۆژەکەیا نزیکی 500 بۆ 550 قوتابیمان هەیە وەکو وتم سەرەتا بەس ئاستی سەرەتاییمان وەرەگرت دواتر ناوەندی ئێستا ئامادەییش وەرەگرین سەرەتا بەس لەناو شار بوو پرۆژەکە ئێستا چۆتە دەرەوەی شاریش چونکە هەستمان کرد کە زۆر پێویستە بۆ ئەوانیش شوێنێک نەبوو کە هاوکاری ئەوانیش بکە ئێستا لەم خولە هاوینەیە سەرەتاییەکانمان نزیکی 150 تەلەبەن و ناوەندییەکان لەگەڵ پەیمانگاکان ئەوە هەر بە تەواوەتی تێکەڵن لەگەڵ مناڵانی کەیە لەبەرئەوەی ناوەندی لە قۆناغێکی هەرزەکاریایە لێرە ئامادەیانەکەین کاتێک کە ئەچنە قۆناغی ناوەندی ئەیان نێرینە پەیمانگاکان کە ئەوەش هەموو مەسروفاتی ئەو قوتابیە کە لە پەیمانگەکە ئەخوێنێ لە سەر ئەستۆی ڕێکخراوی کەمەندامانە. و ئامادەییەکانیش بە هەمان شێوە ئەتوانن لە دەرەوە دەورات وەربگرن بەڵام ئێرە زۆر بە تایبەتتر سەرەتاییەکان خۆمان مامۆستای تایبەتیان بۆ ئەگرین لەبەرئەوەی ئەو وانانە پێویستی بەوەیە کە مامۆستای تایبەت وانەکانیان پێ بڵێتەوە ئەوەی کە زۆر زۆر گرنگە لە سەرەتایا گرفت دروست ئەبوو لەگەڵ قوتابیانی کەیە لە نێوان قوتابیانی خاوەن پێداویستی و قوتابیانی کە چونکە قوتابیانی دیکە لەناو پۆلەکانا نەیانەزانی کە چۆن مامەڵە لەگەڵ ئەم قوتابیەیا بکەن بۆیە بەردەوام ئێمە سیمینارات و بەردەوام دانیشتن و بەردەوام کۆمەڵێک چالاکیمان ئەنجامەیە لەبەرئەوەی ئەم مناڵە قبوڵ کا بەم شێوەی کە هەیە و هەنێک زانیاریش وەربگرێ کاتێک کە مناڵێک هەڵەسوڕێ لە ناو پۆلەکەیا ئەوە گرفتێکی هەیە بەدەست خۆی نییە مناڵەکانی کە لێی تێبگەین ئێستا ئەتوانین ئەو گۆڕانکاری زۆر بەباشی ببینین ئێستا ئەوانە قوتابیانی دیکە هاوکاری قوتابی خاوەن پێداویستییەکانن بە بەراورد بە ساڵی یەکەم و سەرەتای پڕۆژەکە ئەتوانین زۆر زۆر بە ڕێژەیەکی بەرچاو بیبینین تەنانەت گۆڕانکاری ئەبینی لە هەنێ ڕەفتاری ستافی قوتابخانەکە بە شێوازێکی عام چونکە من هەمیشە یەک شتم وتووە هەڵەبجە زۆر ئامادەیە بۆ وەرگرتنی زانیاری و زانیاری زۆر باش وەرەگرێ بەڵام ئەگەر زانیاریەکەی پێ بگا پێشتر ئەبینی بە خۆشمانەوە هەموومان تا ئیشمان لەم بوارە نەئەکرد نەمانەزانی مامەڵەی دروست کامەیە کە ئەبێ لەگەڵ قوتابیەکی خاوەن پێداویستی تایبەت لە ناو ناوەندێکی خوێندنا بکرێ چۆن مامەڵەی لەگەڵا بکرێ ئایا بە بەزەیەوە مامەڵەی لەگەڵا ئەکرێ یان بەڕێزەوە یان وەکو ئەوەی کە ئەو قوتابیەکە و مافی ئەوەی هەیە لە قوتابخانەکەیا بخوێنێ. زۆر جێگەی دڵخۆشیە کە ئەمە ڕەنگی یاوەتەوە لە ناو کۆمەڵگایە بە شێوازێکی گشتی ئەتوانی بیبینی و ئەو بەرنامە ڕادیۆیانەی کە پڕۆژەکە ئەیکا بەردەوام هۆکارێکە بۆ ئەوەی دیسان هۆشیاری و زانیاری باشتر بگا بە کۆمەڵگا چ بۆ دایک و باوک و خێزانی کەسانی خاوەن پێداویستی چ کۆمەڵگاش بە شێوازێک کە هەردووکیان پێکەوە بتوانن ئەم گرفتە چارەسەر بکەن. ئێمە هەموو جۆرە گرفتەکانمان لایە داون سندرۆم ئۆتیزم دواکەوتنی گەشەی ژیری قورسی ئاستی فێربوون کەمەندامی دەستە و دەست و قاچ و ئەوانەی شەلەل دەماخن ئەوانەی بەس شەلەلی لەپەکانیان هەیە واتە پەلەکانیان ناتوانن بجوڵێنن وە هەروەها ئەو مناڵانەمان هەیە کە گرفتی دەروونیان هەیە بە هەموو جۆرەکانی گرفتی دەروونیەوە ئەو مناڵانەمان هەیە کە ئاستی فێربوونیان فێر دەبێت بەڵام بە شێوازێکی زۆر تایبەت واتە پێویستی بە کەرەستە هەیە مناڵانی کەمبینامان لایە مناڵانی نابیست و ناگفتمان لایە هەر جۆرە گرفتێک کە لە چوارچێوەی پەروەردەی تایبەت و هەروە کەسانی کە مندام و خاوەن پێداویستیا جێ بێتەوە ئێمە وەری ئەگرین ئەمەش تەنها لەبەرەوەی لە ناو شاری هەڵەبجە سەنتەرەکانی ئۆتیزم و داون سندرۆم و دواکەوتنی گەشەی ژیری و کۆمەڵی ئۆتیزم و شەلەل دەماغ کە هەیانە پێکەوە زۆر زۆر ئەستەمە کە لە ماڵەوە بە تەنها بمێنەوە دایک و باوکەکان نازانن چیان لێ بکەن. ئەو دایک و باوکانەی کە لە سەرەتایە بیروبۆچوونێکی زۆر جیاوازیان هەبوو لەوەی کە نەیانەویست مناڵەکانیان بنێرنە دەرەوە. کۆمەڵی هۆکار هەبوو چونکە ئێمە ساڵانە لە پڕۆژەکە توێژینەوەمان هەیە توێژینەوەی زانستی کە ئەنجامی ئەین کۆمەڵی هۆکارمان دۆزیەوە کە دایک و باوکەکە ڕێگە نادا مناڵەکەی بێتە دەرەوە یەکێک لە بەقوەترین هۆکارەکان کە زۆربەی دایک و باوک ئەمەندە نازی بە مناڵەکەی یابوو سیقەی نەبوو بە هیچ شوێنێک کە ئەم مناڵی خاوەن پێداویستی تایبەتە بینێرێتە دەرەوە بەیانی تا ئێوارە یان هەموو ڕۆژێک پێنج سەعات لە دەرەوە بەبێ خۆی ئەمە یەکێک لە هۆکارەکان بوو. دواتر یەکێکی کە لە هۆکارەکان ناوناتۆری کۆمەڵگا بوو کە کۆمەڵگە زۆر ناوناتۆرە لەو مناڵانەیە نەیانەویست کە ئەوان بچنە دەرەوە بیان بینن جۆرێک لە شەرمیانە کرد بەڵام بەهۆی ئەو هۆشیاریانەوە ئێستا ڕۆژانە لە سەرەتای دەورەکەیا ئێمە نزیکی 120 25 قوتابیەک بەشداری کرد هەتا ئێستا کە ئەوە سێ هەفتەیە کردومانەتەوە قوتابیەکانمان گەشتووەتە 150 قوتابی لەبەرئەوەی ڕۆژانە دایک و باوکیەت ئەڵێ ئەمەمان بیستووە و حەزەکەین مناڵەکانی ئێمەش بەشدار بێ ئێستا بەدەمەوە هاتون زۆر زۆر باشترەوە و گۆڕاوە و ئاستی ڕۆشنبیری و سەقافی دایک و باوکیش زۆر زۆر لەوە پێشکەوتوتر بووە کە بیەوێ مناڵەکەی لە ماڵەوە بشارێتەوە چونکە ئەزانێ ئەمەیە قازانجکردن بە مناڵەکەی تۆ ئەگەر مناڵەکەت بشاریتەوە سبینێ خۆت لە دنیا نامێنی ئەوەی کە ئەمێنێتەوە بە هەموو کێشەکانیەوە مناڵەکە خۆیەتی کەواتە ئیشێکی باش ناکەی کاتێک کە زیاد لە حەد پارێزگاری لێ بکەی نازی زۆری بێبی ئەبێتە هۆی ئەوەی کە متمانەی بەخۆی نەبێ لە ماڵەوە نەیەتە دەرەوە و هەروە ببێتە کەسێک کە زۆر دوورە پەرێز بێ ڕقی لە کۆمەڵگا بێتەوە.